چواردەی چواری ئەمساڵ 33 ساڵ بەسەر جینۆساید و قڕکردنی گەلی کورد لە باشووری کوردستان لە پرۆسەی بەناوەندفاڵدا تێدەپەڕێت. دوای ئەو ماوە دوور و درێژە و دوای نۆ کابینەی یەک لە دوایەکی حکومەتی هەرێم، تا ئێستا نەک هەر نەتوانراوە کاری جددی لەسەر کەیسەکە بکرێت و بە جینۆساید لەسەرئاستی جیهان بناسێنرێت، بەڵکو بەشێکی زۆری کەسوکاری ئەنفالکراوان تا ئێستاش گیرۆدەی نەبوونی خزمەتگوزارێ سەرەتایەکانن. کەسوکاری ئەنفالکراوان و ڕێکخراوەکانی بواری ئەنفال هاوڕان کە ئەوەی لە ماوەکانی ڕابردوودا کراوە بەراورد بە گەورەی مەرگە ساتەکە زۆر کەم و لاوازە. پێی پێویستنەوە لە 33 ساڵە باوکم ئەنفالە و هەتا ئێستا ئەنجامی نییە و پێی پێویست نەگراوەندێ خان و شتمان بۆ کراوە وەکو زەرور نییە. ئێمە هەر هیچ نوێ با وفاتەکان بێننەوە بۆ مۆ نەمێن فەحتی دێنێ بۆ کرێ بە پێی پێویست وەکو پێویست کوڕە ئەنفال کەسی بۆ نەگەر هیچی بۆ نەکراوە. من خۆم دایکم هەتا ئێستا بەکو لە مەرجی ئۆژێ مستە شارەکان بە دادگایە بگەن 500 هەزاریان هەیە 450 هەزاریان هەیە 500 نەوەڵای بەقەت یەک داعاتێکی بەرپرسێک نییە کە دەچێت لە میوانخانێ دانشێ. هێندەی قەباری قوربانیەکان نییە. توانین بڵێن حکوومەتی هەرێمی کوردستان وەک پێویست خزمەتی کەسوکاری ئەنفالکراوان و ئەو ناوچانەی کە ئەم تاوانەی تیا ئەنجام دراوە بەرشاڵاوەکانی ئەنفال کەوتن وەک پێویست خزمەتی بەم ناوچانە نەکردووە. زۆرێک لە گوندەکانی سنووری گەرمیان چەمچەماڵ قەڵاسیەوەکە خاڵخاڵان سنووری سەنگاو کە بەرشاڵاوەکانی ئەنفال کەوتن بە ئێستەشەوە تۆڕی ئاوی خواردنەوە نییە لە گوندەکانە، ئاوی خواردنەوەی پێویستیان نییە. چ بۆ مرۆڤەکان چ بۆ ئاژەڵەکانیان کە بەشێک لە گوندنیشان خەریکی ئاژەڵداری و کاری جوتیارین حکوومەتی هەرێمی کوردستان بەشێک لە گوندەکانمان ڕێگاوبانی پێویستیانێ پێکهات کە بۆیادی چواردەی چوار پەرلەمانتارێکی شپی وایە کەیسی ئەنفال لەلایەن دەسەڵات و بەرپرسانی هەرێمی کوردستانەوە وەک بزنس مامەڵەی لەگەڵ کراوە و نەکراوەتە دووڕیانێک بۆ خزمەتکردن بە کەسوکاری ئەنفالکراوان و سوکردنی ناسۆری لەدەستدانی کەسوکاریان. 33 ساڵە نەک ئیشی گەورە نەکراوە لەسەر کەسوکاری ئەنفالکراوان بگرە بەداخەوە کۆمەڵێک خەڵک لەسەر ئەم کەیسە دەوڵەمەند بوون. ئەم مەڵبەندە کەمەڵبەندی ئەنفال و پایتەختی ئەنفالکراوانە بڕۆ بزانە گوندەکانی ئەنفال زۆربەی زۆری ئاوادان نەکراوەتەوە. ئەم کەیسە لە ڕووی جینۆسایدەوە، لە ڕووی فلیمسازیەوە، لە ڕووی مەنهەجی خوێندنەوە کە نەوەکانی داهاتووی پێئاشنا بکرێت، لە ڕووی ناساندنی ئەم کەیسە بە دنیاوە، لە ڕووی ناوەندێکی توێژینەوە و ئەرشیفکردن هیچی بۆ نەکردو حکوومەتی هەرێمی کوردستان. ئەوەی کراوە بە جهودی شەخسی کۆمەڵێک نووسەر و ڕۆژنامە نووس کردویان. دوایی 33 ساڵ لە تاوانی بەناوەندفال لە ئێستادا کەسوکاری ئەنفالکراوان و ڕێکخراوەکانی بواری ئەنفال چەندین داواکاریان هەیە کە دیارترینیان ئەمانن بە جینۆساید ناساندنی کەیسەکە لە سەرئاستی جیهان، دادگایکردنی جاش و مستەشارەکان، گەڕانەوەی ڕووفاتەکان لە ناوچەکانی ناوەڕاست و خواروی عێراق بۆ نیشتیمان، ئەنجامدانی پشکنینی DNA بۆ ڕووفاتە گەڕاوەکان، باشکردنی دۆخی ژیانی کەسوکاری ئەنفالکراوان و دابینکردنی خزمەتگوزارێ سەرەتایەکان بۆیان. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.